ئەوەی کە ئێستا خەڵکێک لە دەرەوە ناوە زیاتر بیست بێتی وەکو کاک وەلید یونس ئەبوو خوبەیب کە ئەوە ئێستا ساڵی هەژدەیەمینە دوای دوو مانگی ترە بە هەژدەهەمین ساڵ لە زیندانە کە ئەمیری زیندانیانی سیاسیانی کورد کەسێکیشە لە توولی عمریا دەمانچەیەکیشی هەڵ نەگرتو کلاشنکۆفێکی هەڵ نەگرتو کەچی بە تۆمەتی تیرۆر دوای 10 ساڵ تەوقیفکردن دوای 3 ساڵ زیندانیکردنی ئینفرادی بێ هەبوونی مواجهە ئەنجا ڕێگەیاندا باوکی بە پیری بڕوا مقابلەی بکە و دوای فترێت سوێی بێتەوە لە تاو کوڕەکەی کە 38 کیلۆی مابوو 38 کیلۆ ئەگەر کاگوەلید خوای گەورە یارمەتی دەری بێ ئەگەر کاگوەلید کە ئێستا ئەوە دوای دوو مانگی ترە بێ بە 18 ساڵ زیندان 38 کیلۆی ماوەتەوە ئەوانی تر حتمما ئێستا لە 38 کیلۆشان نەماوەت هەیە هەر پێی مردووە بە تاسیوەک بەڵام لەسەر چی ئەمە هەموو ئەشکەنجە و ئازارە لەسەر چی دوای ئازاد نەکردنیان لەسەر چی یعنی تەسەور کە مامۆستا مەلا عوسمان ڕەحمەتی خوای لێبێ خۆی شەخسی چوو بۆ لای مەسعود بەرزانی وتی من سرم سوڕماوە لەوەی کە ئەم کاک وەلیدە بۆچی بەرنابێ لە زیندان ئاخرجەی سەرنجە ینی کابرا عەسکەریە لە پێشمەرگایەتی کردووە نە لە بەشدار بووە لە شەڕێکی ئیسلامیان هەرچەندە ئیسلامی بەرامبەر بە پارتی شەڕی نەکردووە مەجموعەی تەوحیدەکە نەبێ کە کەوتنە بەردەستیان و پارتی زیندە بەچاڵی کردن 17 کەسی لێ خستنە یەک گۆڕۆ بە ئەمری مەسعود بەرزانی شەخسی خۆی مەلا عەبدولغەنی و کۆمەڵە مەلای شەریفی تری هەولێر چوون بۆ لایوتیان برا ئەمە لە زمانی حیزبی باسا ڕووی داوە آخر على الأقل دەریان بێنینەوە بیانکەین بە یەک قەبر وەکو بەشەر وەکو عورفی ئیسلامی دینە هەرە بێ لێ قەبرە جا بزانە خوای گەورە کە ویستی یەکێ زەلیل کات چۆ تۆڵێ ئەو خەڵکانەشی لێ کرد وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا ئەو خەڵکە کە زوڵمیان کرد و ئێمەش ڕۆژ ئەو ڕۆژەمان دیاری کردبوو کە ئەبێ ئەو زوڵمیان کۆتایی پێ ئەو زوڵمە خوای گەورەی کە بە سەبەبێ بۆ ئیمتیحانی ئەم خەڵکە بۆی بشزانێ ئەمانەش چەند بەرگریەکەنەوە لەو داما و مەزلومانەی کە گیراوە